ئەمڕۆکە خۆشحاڵین لە سنووری ئیدارەی سەربەخۆی سۆران پڕۆژەیەکی ستراتیجی گەشتیاری ڕادەگەێنین لەژێر دروشمی هەمەچەشنکردنی سەرچاوەکانی داهاتی هەرێمی کوردستان. ئەمڕۆ ئەو پڕۆژەیە ستراتیجیە لە کەرتی گەشتیاری لە سنووری ئیدارەی سەربەخۆی ڕادەگەێنین. ئەو پڕۆژەیە 2 ساڵ پێش ئێستا دەست بە دیزاینی کرا. تەبعەن ئەو پڕۆژەیە ئەوەی کە ئێستا ئەو بەشەی کە ئێستا دەچێتە بواری جێبەجێکردن کە لە دیزاینەکانی تەوا بووە، دەمەوێت ئاماژە پێ بکەم ئەو شوێنێک کە ئێستا لێینە لە شەلالەی گەلی عەلی بەگ کە یەکێکە لە پڕۆژە ستراتیژیەکان، یەکێکە لەو شوێنانەی کە بۆتە پێناسە و سیمای هەم هەرێمی کوردستان و هەم ئیدارەی سەربەخۆی سۆران. ئەو پڕۆژەیە کە ئێستا دیزاینەکانی تەواو بووە، شەلالەی گەلی عەلی بەگ و گەلیە تا دەگاتە جسری یەکەم، ئەوە هەمووی دیزاین کراوە لە کە ئێستا دەست بە کارەکانی کراوە، لە ماوەیەکی کورت هەوڵ دەدرێتن تەواو بکرێتن. بەشی دووەمی بێخاڵە کە هەمومان دەزانین بێخاڵیش یەکێکە لەو پڕۆژانە و یەکێکە لەو شوێنە سروشتیانەی کە لە سەرتاسەری وڵات، لە سەرتاسەری عێراق و ناوچەکانی دیکە و وڵاتانی دیکەش ڕوو لە بێخاڵ دەکەن. بۆیە دیزاینی بێخاڵیش بە شێوەیەکی زۆر باشتر و بە شێوەیەکی زۆر جوانتر دیزاین کراوە و ئەویش لە ئیشەڵا لە ماوەیەکی نزیک دەست بە جێبەجێکردنی دەکرێت. ئەو پڕۆژەیە میکانیزمی جێبەجێکردنەکانی ئێستا ئێمە لە گەلی دەست بە جێبەجێکردنەکانی کراوە کە ئێستا دەبینن بۆ ماوەیەک ئەو ناوچەیە دادەخرێتن و هەوڵ دەدەین بە زووترین کات پڕۆژەکە بێخینە بواریان تەواوی بکەین و بێخینە خزمەت گەشتیاریان. لێرەوە دەمەوێت پەیامێک ئاراستەی هەم خەڵکی ئەو ناوچەیە و هەم ئەم کاسبکارانە بکەین. ئێمە بە جێبەجێکردنی ئەو پڕۆژەیە نامانەوێت کاریگەری نەرێنی لەسەر هیچ کاسبکارێک دروست بکەین، بە پێچەوانەوە بە تەواوبوونی ئەو پڕۆژەیە ئێمە بە شێوەیەکی جوانتر و بە شێوەیەکی باشتر جارێکیکە هەموو ئەوانەی کە لێرانە کار دەکەن دەتوان ببنەوە خاوەن کاری خۆیان، دەتوانن پیشەی خۆیان بکەن، بەڵام بە شێوەیەکی باشتر و بە ئیدارەدانێکی باشتر.